هەر کەسەکی ڕاستی بەڕاستی لە هەر شوێنەکی بەڕاستی زامدارەکی گەورە دەبی ئێتکاتان لێ دەکەین خوا ژینگەکەی بپارێزن کوردستان ژینگەکی گەلک جوانی هەیە. ئەوڕۆ شازدەی چار ڕۆژی ژینگە پارێزێ بە بۆنەی ئەوەی کە کوردستان ژینگەکەی بەڕاستی لەلایەن بەعسەوە زۆربەی ژینگەکەیان لەناو برد، سووتانی ڕەزەکان و باخەکان و هەروەها کیمیابارانکردنی دەشتی کۆیە و دۆڵی بالیسان و لۆیە ئەو ڕۆژەیان بە گرینگ زانی شازدەی چار کە بیکەنە ڕۆژی ژینگە. ڕۆژی ژینگەش ئەوەیە کە پاک و خاوێنی مەسەلەن برێم ستا هاتینە ئەو ناوچەیەی زۆربەی دەوائیرەکان یاخۆ برێن فەرمانگاکان لەگەڕن ئەمە دەمانەوێت ئەو شوێنە ژینگە بپارێزین لۆی دارەکان لەناو نەچن لۆی ئەو گژوجیا ئەو گوڵەی هەرچەکی لێرەیە ساڵەکی دیکە بە جوانی بێتەوە چی شۆخە یان نایلۆنە ئەمە لێرە هەمووی خڕ دەکەینەوە جا ئەمن لۆ خۆم وەکو ئەندامێک لە ناوەند و هەروەها لە ڕێکخراوی ئۆسکار و لە پەیمانگای پەروەردەی وەرزشیش ئەمە هەموو کاتەچی ژینگە پارێزی هەر دەکەین لە ناو پەیمانگەکە بی لە ناو ڕێکخراو بی لە ناوەند بی هەموو بە دەستە جەمعی پێکەوە دێن ژینگە پارێزی دەکەین ئەو ڕۆکەش کە هاتینە زۆر خۆشحاڵم داوا لە هەموو خەڵکی دەکەم کە دێن بۆ گەشت لە هەر شوێنێک دادەنیشن پاشی خۆیان شوێنەکەی خۆیان خایان کەنەوە چونکە بەڕاستی هەندێک شتەیە چەندین ساڵی پێدەچێت تا شی دەکرێتەوە لە ناو عارزی دەبتە هۆی ژینگە پارێزی دارەکان لە ناو دەچن جاری وە ئاگری دەکەنەوە جاری وە ئەنی نایلۆنە شوشەیە بەجێی دێرن هیواداری خەڵک هات لە دوای خۆی زۆر جوانگەر شوێنەکەی خۆی پاکات. ڕۆژی ژینگەی کوردستانە شازدەی چار پەیامی من بۆ هەموو هاوڵاتێک بۆ هەموو هاونیشتمانێکی کورد لەو کوردستانە جوان و ڕەنگینە پاراستنی ئەو ژینگە پاک و خاوێنە کە خوا داویەتی ئێمە ژینگەیەکی پاک و جوان و خاوێنە پێویستە ئەمەش بە ئامانەتەوە ئەو ئەو ژینگەی تەسلیمی نەوەکانی دوای خۆمان بکەین پێویستە ئەو ژینگەیە بیپارێزین ئەرکەکی زۆر زۆر پیرۆزە و ئەوە هەست بە هەست بە برێم ئاستی هۆشیاری کەسەکان پێشان دەدات هەر شوێنەکە کەسەکان لە کاتی گەشت جێی دەهێڵن بە پاک و خاوێنی بی ئەوە ئاستی هۆشیاری کەسەکان پێشان دەدا بەڕاستی ژینگە بەڕاستی ژینگە سەتڵی خۆڵ نییە زبڵدان نییە خەرک ژینگەکەی بە پیسی بەجێ بێرە دوای ئەو گەشت و ئەو خۆشیە پێویستەکەوە هەمومان بە هەمووان بیپارێزین چاودێری بکەین وەکو ماڵی خۆمان ئەرچی هەمووانە. سەرەتا بەخێرهاتنتان دەکەم و بە بۆنەی ڕۆژی ژینگە ئەوڕۆ لێرە کۆبووینەوە لە بۆ ئەوەی کە ژینگە بپارێزین و ئەرچی سەرشارمانە کە وەکو ماڵی خۆمان بیپارێزین پاک و خاوێنی ڕابگرین مەرجێت و بەس ماڵی خۆت پارێزی ئەوە بە تایبەتی لۆ ئافرەتەکانیش هەر هەموو دەگرتەوە بەس ئافرەت ناگرتەوە بەس ئافرەت چونکە لە ماڵەوە خاوێنە و ئەوەیە. من وەکو کەسەکی بواری پسپۆڕی ژینگەیی نەک تەنها ڕۆژەکە هەموو ڕۆژەکانی ساڵ بە ژینگە پارێزی و بە پاراستنی ژینگە هۆشیاری خەڵک دەکەینەوە کە ژینگەکەیان خۆش بێ و ژینگەکەیان بپارێزن لەبەر ئەوەی ئەگەر بزانن مەترسی فڕێدانی ئەو پاشماوە ڕقانە لەسەر خاکەکەی چییە یعنی باوەڕ ناکەم کە هیچ کەسێک هیچ تاکێک بتوانێ ئەو قودو ئەو پاشماوانەوە بە بێ باچی لە دوای خۆی بەجێ بێڵێ لەبەر ئەوەی مەترسیەکی یەکجار زۆری هەیە دەبتە هۆی ژەهراوی بوونی ئەو خاکە و هەروها ئەو خاکە وا لێ دەکا کە نەتواندرێ هیچ جۆرە ڕوەکێکی تێدا بچێندرێ کە تەنها لەسەر ئێستامان نییە لۆنەوەکانی داهاتوشمان ئەو زەوی تووشی بە بیابان بوون دەکا کە بە بیابان بوو یعنی هیچ زۆرە ڕۆکەچی تێدا ناڕوێەوە ئەگەر لێشی بڕۆی ئەو بەرهەمە ناداتێ کە ئەتومە بەستە بەداخەوە دەبینین کە زۆر خەڵک هەیە سەرزار و بنزاری نیشتیمان پارێزی و نیشتیمانەکەی خۆش دەوێتن بەڵام کاتە کە ڕوو دەکاتە بە تایبەتی شوێنە گەشتیاریەکان ئەو بەرپرسیارێتە ناگات ناخاتە ئەستوی خۆی کە خاکەکەی بپارێزی ئەدێت مادام نیشتیمانەکەت خۆش دەوێت دەبی بە پاراستنی خاکەکەی بیپارێزی یعنی وەکو چاوی خۆمان ئەو خاکەمان خۆش بێ و بیپارێ بە شێوەیەکی گشتی ئەوەی سەرنجم دا لە شوێنەکان بە تایبەتی لە وەرزی بەهاران کە کاتێک ڕوو دەکەنە شوێنە گەشتیاریەکان دەبینین کە خانمان زیاتر هەستی بەرپرسیارەتیان هەیە بەرامبەر بە ژینگەکەی کەەوە بەداخەوە پێمان خۆش بوو هەموو ڕەگەزەکان وە چییە یعنی ڕەگەزی نێرینەش بە هەمان شێوە ژینگەکەی بپارێزی بەڵام بەداخەوە خانمەکان زیاتر هەستی بەرپرسیارێتیان هەیە بە بەرامبەر بە پاراستنی ژینگە نمونەشمان لێواری ئەو بنارەی هەیە بە سوڵتانە کە دەبینین زیاتر گەنجەکانمان ئێواران لی دادەنیشن ئیستا ئەگەر بێت و پێکەوە بچین ڕۆماڵی بکە بیبینە بزانە چ پاشماوە چ لە دوای خۆیان بەجێ دێن یعنی داوایان لێ دەکەین کە ئەو پاشماوانە بەجێنێن و لەگەڵ خۆیان بیبەنەوە تێکەڵ بە خاشاکی ماڵەوەی بکەن چکە لێروکانە دەبتە پاشماوەکی ڕق و و هەروەها تەنانەت یەک دەب بە ئاوی بچوک سەدەها ساڵی دەوێت هەتاشی دەبێتەوە لەو خاکەی هەم دیمەنەکەی ناشرین دەکات دەبێتە هۆی پیسبوونی بینین و هەم خاکەکەش تووشی. زیان و زەرەر دەکات.